سڵاوتان لێبێ بەڕێزان، ئێرە بەردەم گەنجینەیەکی شاری سلێمانیە. لێرە بەشێکی زۆر لەو کەسانی کە پێشینەی هاوسەرگیریان وەرگرتووە بە بڕیارێک دەرچووە کە ئەبێ لە ماوەی 40 ڕۆژ بۆ 2 مانگە هەرچی پێشینەیە لایەن بیگەڕێننەوە. ئەوان هاتوون لێرە گردبوونەوەیەکیان کردووە، دەمەوێت بچمە لایەن بزانم کێشە و گرفتی ئەوان چییە، تا چەند ئەم بڕیارە بارگرانی بۆ سەر شانی ئەوان دروستەکە و هەریەکەیان بزانم داوای چەندێک بڕێ پارەیان لێکردوون. لەگەڵ مابن، من بەشێک لەگەڵ ئەوان قسەکەم و بەشێکیان نەدوێنم، ئێوەش بینەری وەڵامەکانیان بن. فەرموو. لە ماوەی ساڵێکا تۆ 12 ساڵە تەلەفونێکت نەکردبێ، ئێسە لە کاتێکا لە یەک تەلەفونا تۆ بە جارێ لە ماوەی 40 ڕۆژا من 3 ملیۆن و 960 هەزار بە چی بێنم؟ ئەی برا های ئیسەکانە من ئالەم بەردەم دایرەیە ئاگادارم وتی سەیارەیەکم هەیە مەجبورم چم سەیارەکەم بفرۆشم بای 45 گەڵایە بێنم ئالەوێ هەتا ئەویش لەو حەوشەیە جێڵم سەیارەکە. هەرگیز خۆزگەم نەخوازوە بە دوژمن، قەتیش خۆزگەی پێ ناخوازم بە دوژمن، بەڵام ئەمانە وایان لێ کردوین کە خۆزگە بە دوژمن بخوازی. کابرا وای لێ هاتووە بە ساحەبی ئەڵێ کاکە وەرە خێزانەکەم بەرەوە. من چەند ساڵە ڕاگەڕناک لە لادێ پێشمەرگەمان بەخێو کرد، ئەوش پاداشتەکەی ئێمە دەنوانێ. وەڵای بۆ لە هەموو کەس لە لادێکان خۆش بوونایە قەسەم بەخوا. بسم اللە بەناوی خوای گەورە بەخێراتنی کەناڵە بەڕێزەکەتان ئەکەم برای ئەزیزم. ئێمە لە ساڵی لە 21 ی دەی 2012 بڕی 5 ملیۆن دینارمان سلفەی زەواج وەرگرتووە بە مەبەستی هاوسەرگیری. لەم ماوەی 12 ساڵەیە هیچ تەلەفونێ بۆ ئێمە نەکراوە بڵێن کاکەی گیان بڕی ئەو پارەی کە وەرگرتووە مانگانە یان 6 مانگ جارێ بیگەڕێنەوە بۆ خەزێنەی حکومەت. ئێستا تەلەفونێ کراوە لە ماوەی 40 ڕۆژە کە تۆ بڕی 3 ملیۆن و 960 هەزار بگەڕێنمەوە بۆ خەزێنەی حکومەت. لە ماوەی 40 ڕۆژ. 40 ڕۆژە. ئێستا لە ماوەی 40 ڕۆژە 3 ملیۆن و 960 هەزار بە کێ ئەدرێ لەم کاتەیە؟ بە کێ ئەدرێ لەم کاتەیە؟ وتم بە فەرمانبەرێکی لێ بوو کە زۆر بە ناشرینیش قسەیە کرد، جوابی زۆر جوان نایەوە، وتی ئەوە کەیفی خۆتە چۆن وەرەگرتو ئاوا بیێنەرەوانێ. لە وتم با بە دوو جار بێ هیچ نەبێ بۆ مانکەن بە دوو جار، وتی شتی وا نییە لە ماوەی 10 ڕۆژ 40 ڕۆژە ئەم بڕی پارەیە 3 ملیۆن و 960 هەزارە بێ بگەڕێنیتەوە بۆ خەزێنەی حکومەت. ئەم بڕە پارەیە تا چەند قورسایەتی بۆ سەر ژیانی تۆ دروست دەکات؟ وەڵا بەڕاستی قورسایەتی دروست کردووە، ئێمە بۆ خۆمان نە معاشخۆرین نە هیچ کرێچی ماڵانین. هەر من نیم بڵێم هەر کرێچی من ناکوڕوزێمەوە، بەڵام وەکو حەقیقەت باسەکەمەوە حەقیقەتەکەیە. کاسبکاری بازاڕی ڕۆژی 20,000 25,000 پیاکەین، 30,000 پیاکەین. لە 2014ەوە کێ خێری لەم وڵاتەیا بینیوە؟ کێ توانیوێتی پاشەکەوت کا؟ کێ توانیوێتی بە باشی و بە جوانی مەعیشەتی ڕۆژانەشی جێبەجێکا نەک ئەوەی پاشەکەوت کا؟ ئەگەر یەکێ هەبێت لەوە چێ معاشخۆر بێ کابرا تا حەدێ کرێچی نەبێ باشتر بێ، بەڵام تۆ معاشت نەبێ و کرێچی بیت و لە کوێ توانی پارەی حکومەت بەیتەوە؟ بەڵام ئەمە ئەمە ئەماتوانی بیەینەوە، نا بڵێم ناما نەتوانی، ئەماتوانی لە لەو مدەیە ئەو پارە بگەڕێنینەوە، بەڵام خەڵک هەبووە هاتووە پارەیان لێ وەرنەگرتووە، تەلەفونێک نەکراوە، ئەنی لە ماوەی ساڵێکا تۆ ساڵی جارێ تەلەفون کەی بۆم کەسە بڵێی کاکە گیان تۆ پارەت لایە بۆ نایگەڕێنیتەوە، ئەو کاتەی ئێمە خۆمان تۆزێ گورجوگۆڵە کردەوە، بەڵام هیچ تەلەفونێ نەکراوە لە ماوەی 10 ساڵە یەکسەر جەڕەسێکە بۆ بێ کاکە گیان 3 ملیۆن و 960 هەزارێ لایە 22 جارە بۆیە پارە و بێنایە. باس ئیسا چی بکەن بۆ ئێوە یانی چۆن ئێوە توانن پارە. داواکارین داواکارین بەم بڕیارەیە بڕۆنەوانێ بەم بڕیارەیە بچنەوانێ چاوپۆشیە لەم خەڵکە بن لێ بکەن. ئێمە ناڵێن لێمان خۆش بن، ئێمە لە کاتی خۆیان پارەیەمان وەرگرتووە، سوودمەند بووین لەو 5 ملیۆنە، کونێکی باشی گرتووە، یعنی ئێمە توانیومانە لەگەڵ بڕە پارەیەکی خۆمانە هاوسەرگیری پێ بکەین یان وەڵحاڵ شتێکی پێ بکەین. بەڵام لە ماوەی ساڵێکا تۆ 12 ساڵە تەلەفونێکت نەکردبێ، ئێسە لە کاتێکا لە یەک تەلەفونا تۆ بە جارێ لە ماوەی 40 ڕۆژا من 3 ملیۆن و 960 هەزار بە چی بێنم؟ گریمان وا من هەموو شتێکم هەبوو فرۆشتم پارەکەیم پێ دەفع کرد، بەڵام ئێسە زەلامی کە هەیە هەر هیچی نییە، یانی لەوە چێ ئێسە هیچی نەبێ لە ماڵەوە شتێکی نەبێ بۆ فرۆشتن پارەی نووستوشی نەبێ، یانی ئەوە چی بکا؟ ئەڵێ معاشی کەفیلەکە ڕائەگرین. ئێمە پێمان باشە ئەگەر لە سایە 20ی معاشی کەفیلەکەش ببڕن هەر بۆ ئێمە باشترە، ئێمە ئەتوانین کابرا ملیۆنێکی هەبێت 200 هەزاری لێ ببڕن ئێمە و 200 بینەوە بە کەفیلەکە، بەڵام ئەو بڕە پارەی باسیەکەن بەڕاستی پارەیەکی زۆرە و لەم کاتەیە بە قورسایەکی زۆرە بەڕاستی لەسەر خەڵک. داوای چەندیان لێ کردووی پێشینەکەی بگەڕێنی؟ مامۆستا من ئیسەکانە چوومە ژوورە پێشتر بڵێن چەند کاتێک ماوەتەوە ئیسەکانە چوومە ژوورە وەکو پرسیار پرسیارم نەکرد وتیان 2 ملیۆن و 820 هەزار کەڵەکەبوونت هەیە. ئەگەر لە ماوەی 40 ڕۆژە ئەم 2 ملیۆن و 820 هەزارە نەدەی معاشی کەفیلەکە دەگرین. ئیتر وا منیش داماوە ماتومەتە دەرەوە مەجبور بەهۆی ئەوە کە کەفیلەکەم معاشەکەی ڕانەگیرێ بزانین بە قەرز بێ بە هەچی بێ. حازیر بکەین و دەبری بکەین مەجبورین. ئەم بڕەی وتی چەندە کە داوای لێ کردووی؟ 2,820,000. ئەم بڕە تا چەند قورسە بۆ سەر ژیانی تۆ بۆ ئێستا بەم خێرایە لێ داوە؟ مامۆستا قورسیەکەی ئەوەیە نە ئیش هەیە نە کەسابەت هەیە، کەسابەتەکەم چیە من خۆم ڕۆژانە کرێکارم ڕۆژێ بە 20 هەزار 25 هەزار ئیشەکەین ئایا کۆمە لە کوێ پەیاکەین؟ داوا لە هەر کەسێکەکەی ئەڵێ مەعیشەتەکە چیە ڕۆژانەکە چیە بزانم ئەتوانم پارەت بەمێ ئایا کو بە 25 هەزار 2 ملیۆن و ئەونە وەرەگیرێت؟ ناتوانی بە چی ئەدرێتەوە. باشە ئەمە پێشتر یانی پێیان نەوتوون کە ئەم پارەیە بگەڕێننەوە ئێستا لەناکاو ئەم بڕیارە دەرچوو؟ کاتێک بوو ڕاگیرا ئەم ئەم سلفەیە ڕاگیرا لە کاتی نەخۆشی کۆرۆنا و دواتر چەند مانگ و چەند ساڵێ ڕاگیرا نا من پێشتر بە ساڵە دوو جارە هاتم 180 هەزار 180 هەزار تەسلیمم کردووە ئەوە بێ کێشە بوو ئاسایی بۆ ئەمانتوانی بەسەکانێ وای لێهاتووە لە کتوپڕا ئەم بڕیارە دەرکراوە ئەم بڕیارە بەس بۆ هاوڵاتیشە بۆ مەعاشخۆر نییە بۆ ئەو کەسانە نییە کە مۆزەفیان هەیە. مۆزەفەکان هیچ قسەیەکی لەسەر نەکراوە. بارگرانی دروستەکا بۆ سەر ژیانتان. زۆریش ئەی برا های سەکانە من ئالەم بەردەم دایرەیە ئاگادارم وتی سەیارەیەکم هەیە مەجبورم چم سەیارەکەم بفرۆشم بای 45 گەڵایە بێنم ئا لەوێ هەتا ئەویش لەو حەوشەیە جێڵم سەیارەکە ئەی هەموومان ئەبێ پەنا بەرین بۆ شتێکی ئاوایە نا چی بکەین. داواکاریتان چیە؟ ئەوە چی بکەن؟ داواکاریەکەمان ئەوەیە ئەم کەڵەکەبوونەمان لەسەر لابەن بیکەنەوە بە دوو ساڵ بە ساڵەکە دوو جار ئیتر هەموو کەسێک پێی ئەدرێ ئەتوانێت من خۆم وەکو خۆم ئەتوانم ئەوە بکەم ئیتر چەند کەسێکی تریش لەوانەیە ئەوە بکەن. سڵاو لێ بێت. بەخێر بێن قوربان سەرچاوم. هاتووی بۆ بەردەم گەنجینەیەک بەوەی پارەی پێشینەکان بدەی داوای چەندیان لێکردووی و کێشە و گرفتەکە چییە؟ ئازیزەکەی من من پێشەکی بە ناوی خوای گەورە و میرەبان بەخێراتنی کەناڵە بەڕێزەکەتانەکەم بەخێر بێن سەرچاو ئومێد دەکەم ئەم دەنگە بڕوات کاری پێ بکرێت قسەمان بە خەسار نەڕوات زۆریشمان بینی قسەیان بە خەسار ڕۆ بەس ئومێد دەکەم کاری پێ بکرێت ئەم قسەی کە منەیکەم لە برژەوەندی عامی ئەو کەسانەیە کە ئەم سولفەیان داوا کردو وەختی خۆی برای بەڕێزم من تقریبا 5 ملیۆنمان بە هەمووی کە دەستگیرمان کردووە هاتووە 5 ملیۆنمان وەرگرتووە ئەو کاتەی سلفەی زەواجە درا من تقریبا 3 ملیۆن و قسوورم لاماوە ئێستا کرێچیم هەتا وەختی کە ئیش و کار زۆر بوو پارەی خۆم تەسلیم کردو پێنج ڕۆژی ماوە پارەم تەسلیم کردو ینی بۆ مەعیدی خۆی پێنجم ماوە دێ ئەم یەک دوو ساڵە لەوەتا ئیش و کار نەما کەسابەتیان لە خەڵک نەهێشت دەساش داوای پارەت لێ ئەکەن کاکە ئامادەم پارەکە ئەدەم قەرز کە تۆ قەرزت کرد لە هەر کەسێکی قەرز کە کەسێکی مەدەنیش بێ ئەبێ قەرزەکە بدرێتەوە کۆن بێ کۆن ئەبێ بەس نافەوتێ بەڵێ ئامادەم قەرزەکە بدەمەوە بەڵام با وەکو خۆی بەو جۆرەی کە لەولا وەسڵەکایەتیایەتی بە ساڵێ دوو جار کە بە شەش مانگ جارێک 180 هەزارەکە ئاوە ئامادەین لە خزمەتان بەڵام نەک بەم جۆرێک کەوا کۆڵەکان کردو زەختێکی زۆر لەسەرم خەڵک. داوای چەند ئەکەن لە ئێوە و لەو کەسانی کاتن؟ ئێستا من بەش بە حاڵی خۆم لە فەزڵی خوا بە زیاد بێ بەم بێ کار و کەسابەتێشەوە ئەمە دوو ساڵە نەمداوە یانی ئەگەر بۆ حساب کراوە 720 هەزارە لە لای منە بەڵام من بۆ پیاوی فەقیر وەکو عەرزم کردی 250 بێ زۆرە ئەمە حەقیقەتە کەسابەت نییە من کرێچیم مانگی 200 هەزارە دەم کرێکارم. باشە ئەم بڕیارە لەناکاوە، ئەم وەرگرتنە خێرایە تا چەند بارگرانی لەسەر ئەو خەڵکانە دروستەکا کە پێشینەیان وەرگرتووە؟ بارگرانی زۆر زۆر دروست کردووە بۆ ئیش نییە کار نییە ئێمە دەنگمان پێدان ئۆخەی ئۆخەی حکوومەتی کوردیمان هەیە ئەتر لەبەر سێبەرەکەی حەسینەوە بەڵام وەڵای بە پێچەوانەوە یانی وەلەوەن کە باوەڕت هەبێ قەت ئینسان هەرگیز خۆزگەم نەخوازوە بە دوژمن قەتیش خۆزگەی پێ ناخوازم بە دوژمن بەڵام ئەمانە وایان لێ کردوین کە خۆزگە بە دوژمن بخوازی. بۆچی؟ بۆچی یانی خۆزگەی بە؟ ئەتە خۆ هەموو هەمووی دیارە کاکە بە ئاشکرا دیارە بۆچی ناوێ هەموومان ئەیبینین هەر تاک لە ئێمە بپرسە تەنانەت لە منارێکی بچووکیش پرسە بڵێ ئەم حکوومەتە چی بۆ کردووی دیارە کە هیچ نەکراوە تۆ گە بچیتە باری قانونەوە ئەوانگە قانون لەسەر من بە ئەو قانونانەی کە سوودی هەیە بۆ هەموو بۆ کۆی گشتی بۆ میلەتوش و بۆ خۆشی تۆگە بە قانون بێ مناڵێکی سەر بێشکە معاشی خۆی هەیە ئەمە حەقیقەتە باشە بەڵام ئەو نەک ئێوە چیتان بۆ بکرێ بە چی ئێوە توان ئەم پارەی بە ئاسانی بدەن؟ وەڵی من بەش بە حاڵی خۆم قەرزم بۆ کردووە ئەرە بەخۆ من وەکو عەرزم کردی من کرێکە پارەکە نەدەی چیە بێت؟ پارەکە نەدەم لە وەکیلەکەی بڕن لەو کەسە کە بۆتە وەکیل لەو کەسە پارەکە ئابڕن. چەند گرفت لە نێوان کەفیل و ئەو کەسەی کە پێشینەکەی وەرگرتووە دروست دەکات؟ وەڵا گیانی من گرفتی دروست کرد وەکو گرفت چکا لەو حاڵدا من و پێشتریش وتم ئێستا من خۆم کەفیلی دوو فەرمام دوو مەدەنیم بەڵێ لەو حاڵدا کتابێکت بۆ کەن بۆ بەڕێوەبەراتیەکە بەڕێوەبەراتیش مەجبورە ئیجرائات کا لەگەڵ تۆ تۆ بووی بە کەفیلی بەس لەمان کاتە کاکە وسە بۆ من و کەسێکی تر من پارە بم بە هەر هاوڵاتیەک بۆ نمونە هەر شخصیش نەک حکومەت ئی کاکە نابێ پارەکە بۆ نمونە بگەڕێنێتەوە لە کاتی خۆیان لەو حاڵتا کە ئەم پارەیان گەڕانەوە ئەم خەڵکە ئەم بەڕێوەبەرایەتی تاوانێکی نەبووە یانی ئەمە لە ئەنجومەنی وەزیرانەوە هاتووە کە ئەم پارەیە وەرنەگیرێ بۆ ماوەیەک. تەکە لە سەرەوە دروست بووە لەو بڕیارەی لە سەرەوە دراوە. لە سەرەوەیە بەڵێ بەس ئەم خەڵکی کە لێرە کۆبۆتەوە بە حەقەت بچن بۆ شوێنێکی بەرزتر لێرە چونکە ئەم فەرمانبەری ئێرە هیچ تاوانێکی نییە من خۆم فەرمانبەری ئێرە نیم بەس بە حەقەت تاوانی ئێرەی تیا نییە ئەم ئیستیحامە هەمووی خۆیان دروستیەکەن. بڕیارەکە لە سەرەوە سەپاندوویانە. بڕیارەکە لە سەرەوەیە با بچن لەوێ بۆ نموونە. بچنە بەر ئەنجومەنی وەزیران بڕیارەکە با لێو هەڵوەشێتەوە با یارمەتیی ئەم خەڵکە با خەڵ ئەم وەزعە خەڵکە قەیرانی تێکەوتە بەڕاستی دەسەڵاتی چییە دەسەڵاتی ئەم مۆزەفەیە تەئکید بە لەوە ئەم فەرمانبەری لێرە حەز بەوە ناکا. پێشتر کە سولفە و پێشینە درا بە هاوڵاتی بۆ نمونە ساڵانە یان مانگانە شتێکی کەمی لێ بڕا ئێستا تەلەفۆنیان بۆ زۆربیان کردو وتیانە لە ماوەی چ ڕۆژیان دوو مانگا بێ دوو ملیۆن سێ ملیۆن بێنی ئەمە قورس نییە بۆ سەر فەرمانبەرەکە کێشەی بۆ دروست ناکا؟ گیانی من لە ئێستێشا هەر وایە بۆی ئەکا بە دوو سێ قیست ئەوە نەبێ بە ئیجباری بڵێ تۆ ئەبێ ئەمڕۆ ئەم ملیۆنە بێنیتەوە بۆ نمونە هاوڵاتیە دێت ملیۆنێکی لایە ئەڵێ بە سێ قیست بهێنەرەوە تۆ لە سێ قیستەکەش ئەو هەر نایهێنێتەوە یانی ئیلا ئیحراجەکە ئەو کەفیلە ئیحراجەکە تووشی کێشەیەکە ئینا ئێستا وەرە ڕاپرسی کۆمەڵایەتی دروست ناکا لە نێوان لەم حاڵەتا دروستی کرد ئێستا خۆی ئەوە کێشەکەیە فەرمانبەرەکە زەختەکە لە ئەوەی کە بۆ بە کەفیلی ئەڵێ بڕۆ کاکە پارەکە دەفەکە ژەڵێ نیمە ئێ تۆ تۆی حکومەت لێ خۆش بێت تاکید بە لەو حکومەت نەک ئێستا بە حیاتی لێ خۆشبوونی بۆم پارانە نییە نەک بۆمە بۆ هیچ پارەیەکی تر. ئێستا جەنابت وتو فەرمانبەرم کەفیلی دوانی چەنێک پارەی قەرز ینی قەرز لای حکومەت چەنێ پاشەکەوتی لای وەکو خۆم لێ نازانم دقیق ئێستا من بڵێم 20 ملیۆنە 30 ملیۆنە زۆرەوە من نیم لەم حاڵەدا بە عام فەرمانبەرەکان هەموویان خەرجیان لای حکومەتە وایە بەس حکومەت یعنی ئێستا بڕێکی زۆر پارەی تۆی لایە ینی قەرزاری تۆیە بەڵام بۆ نایەت لەم بڕە پارەیە کە قەرزاری تۆی لەمە ببڕێ تاوەکو هەم کێشەکەی تۆ حەل بێ هەم کێشەکەی حکومەت. زۆر جوان ئەشکرێ لەم حاڵەتە پێم وابێ بڕیارێکی وایە بۆ فەرمانبەران لەوەی کە حکومەت خۆی قەرزارە و خۆشی بە قەرزاری فەرمانبەرە زانە پێم وابێ بڕیارێکی وا دەرئەچێت پێم وابێت لەو ئینە بۆیان تەکمیلە ئەکەن لەو قەرزەی کە لەلایەنە بەس بۆ هاوڵاتی لە چی بۆ نمونە بۆ ئینکە هاوڵاتی خۆی لە حەقت لەم کاتە نە پارەی کارەبا نە پارەی ئاو هیچ پارەیە دەفع ناکات تا حکومەت بوو چی لای لای حکومەت چی لای ئاو بۆ نمونە لای مەدەنیشی وا چی لە لایە بۆ نمونە تا لێ ببڕێ مەجبور لە کەفیلەکەی ببڕێ کەفیلەکەش کێ منم ئیجرا لەگە مناکە ئەم کێشەیە لێرە حل نابێت تاکید بە ئیلا بێم خەڵکە بچنە سەرەوەی ئەمە ئەم بەڕێوەبەرایەتی ساوانێکی نییە لە ملی وەرگرن. لە ماوەی ساڵێکا تۆ 12 ساڵات تەلەفونێکە نەکردبێ ئێسە لە کاتێکا لە یەک تەلەفونا تۆ بە جارێ لە ماوەی چ ڕۆژا من 3 ملیۆن و 960 هەزار بە چی بێنم؟ ئەی برا های ئیسەکانە من ئالەم بەردەم دایرەیە ئاگادارم وتی سەیارەیەکم هەیە مەجبورم چم سەیارەکەم بفرۆشم بای 45 گەڵایە بێنم ئالەوێ هەتا ئەویش لەو حەوشەیە جێڵم سەیارەکە. هەرگیز خۆزگەم نەخوازوە بە دوژمن قەتیش خۆزگەی پێ ناخوازم بە دوژمن بەڵام ئەمانە وایان لێ کردوین کە خۆزگە بە دوژمن بخوازی. کابرا وای لێ هاتووە بە ساحەبی ئەڵێ کاکە وەرە خێزانەکەم بەرەوە. من چەند ساڵە ڕاکردناک لە لادێ پێشمەرگەمان بەخێو کرد ئەوش پاداشتەکەی ئێمە دەنوانێ وەڵای بۆ لە هەموو کەس لە لادێکان خۆش بوونایە قەسەم بەخوا. هەیەڵێ سێ ملیۆن و نیو بێنێتەوە هەیەڵێ چوار بێنێتەوە هەیەڵێ پێنج بێنێ پێنجەکە بە کاملی نەبێ ئەڵێ لێی وەرناگرم بۆ. ئەم بڕە پارەیە ئەبێ لە ماوەی چەند ڕۆژا بدرێتەوە؟ ئەڵێ لە ماوەی دوو بۆ سێ مانگ. بە خێرایی بدرێتەوە. ئارە وەڵا ئەگینا مەعاشی کەفیلەکە ڕاگرن. جا ئەمە قورس نییە بۆ سەر ژیانی بۆ ئارە وەڵا برا گیان یەکێکی وەک ئێمەمانان بە سەدان گەنج کرێکاریەکەش دەکا بە کرێکاری 2 ملیۆن 3 ملیۆن کۆ بێتەوە بۆ ئێرە کابرای کەفیل کابرای هاوڵاتی معاش خۆرەکە قەی ناکە کابرا معاشێکی هەیە خستێتی سەر معاشەکەی بەڵام کە کابرای ئیش و کارێکی نەبێ لە کوێی بێنن 2 ملیۆن 3 ملیۆن بەس ئێمە داوامان هەیە بۆ خەڵکانە درێژخایەنی بکەنەوە لەبەر ئەو خەڵکە. یانی ئامادەن پارەکە بدەن بەس کاتەکەی درێژ کەن. هەموو کەس پارەی پێ نییە نیوەی من ئاگام لێ بوو لە ژوورۆ پارەکەی پێ نەبووە ڕۆیشتۆ دەدێ ئا زۆری بۆ پرسیار دێ جا ئێمە پارەیان پێ نەبوو زۆر بەخوا بە کەمی ئەویش قەرزی کردووە لەم لاولا هاوڵاتیەکە بەس کابرای معاشخۆر خستوێتی سەر معاشەکە و کێشەی نییە ماڵی بیسی هەزارێکی لە گلە دەنەوە ئەوە هیچ کێشەت نییە بەڵام کابرای هاوڵاتی خستوێتە سەری کابرا کەفیلە چێ بۆی لانش کاتی لێ بکات چەند کێشەی لێکەوێتەوە جا ئێمە چی کێشەی لێکەوێت؟ کێشەی و لێکەوێتەوە کابرا معاشەکە یەگرن کابرای معاشخۆر کابرای هاوڵاتیش پارەی نییە لەم بینە ئەو. کێشە زۆر گلە بێتەوە ئەرێ وەڵا. بێ سیقەوی بێ متمانەیش دروستەکە لێ. زۆر جامە داوامان هەیە لە بەرپرسان لە وەزیرە بەڕێزەکان بە خۆیاندا بچن و ئەم ئیشە حەلێکی بکەن یعنی بەڕاستی ئەم حەلا ئەم پارەیە لەم کاتیان نادێ کاکە کاتی قەیرانە لەوەرە ئیشێکم بۆ دۆزە دەی من ئێستا ئیشێکم هەبێ مانی بە 400 500 دەیکەم خەڵکێکی زۆر ئاوایە چارەیە هیوادارم حەل بکرێ و ئەو خەڵکەش بەزەیەکان پیا بێتەوە من لە ژوورە بم بەزەیم بە خەڵکە هاتۆ ژنێ هاتی بۆی گوت 5 میلیۆنم لای خەری بۆ گریا هیو معاشەکەیان گرتووە کابراتەوە دەستەرم ئارە وەڵا ئێوە کەفیلەکەی هاتۆتە سەر و توێتی معاشەکەیان ئارە وەڵا ئەی گو لە کرێچی شامێ گو بە چی بیدەم کاکە حەل هەیە. سڵاوت لێ بێ. سڵاو لە تۆ براکەم. بۆچی هاتوویتە ئێرە؟ وەڵای من هاتووم بۆ سولفەی زەواج بیەمەوانێ. چەنیان لێ داوا کردوو ئێستا؟ ئەڵێ بێ چەنت لا بێ لە 2015 وە کە حکومەت خۆی ڕای گرتووە وەختی خۆی کە هێناویشمانەتەوە وتویانە مەیەنەوە وەری ناگرینەوانێ ئێستا ئەڵێ هەمی بێنە بۆ منە ملیۆن و چەنم لا بێ 3 میلیۆن و 300 هەزار لا بێ ئەڵێ 3 میلیۆن و 300 هەزارەکەی بێنیتەوانێ 3 میلیۆن و 300 300 هەزار ئەگەر نەیەنیتەوە پارەی کەفیلەکە دەبڕن. باشە ئەم پارەیە بەم خێرایە کە لێتان داواکرێت تا چەند قورسە بۆ سەر ژیانی ئێوە؟ حەد نەک قورسە زۆر زۆریش قورسە کە خەڵک هەیە کرێچیە خەڵک هەیە مناڵی نەخۆشی هەیە خەڵک هەیە بۆی پەیا نابێ هەمە شیرازەی کۆمەڵایەتی تێگەیە خۆ من لەگەڵ ئەویان نیم من قەرزێکەوە لە حکومەت وەرم گرتووە من نکۆڵی لەوە ناکەم کە بمەنەوە من قەرزێکە لە حکومەت کە وەرم گرتووە مەفروزە بیەمەوە من قەرزەکەر ئامادەی بدەیتەوە بەس بەم شکڵە بەم شێوەیە نا بۆ منە حکومەتە چەند ساڵەوە 10 ساڵە ئەم حکومەتە نابێ بڵێ حکومەت ئەم حکومەت حکومەت نییە مە 10 ساڵە خەڵکی زەلیل کردووە لە ماوەی ئەم 10 ساڵە کە خەڵکی زەلیل کردووە ئێستا مووچەی بە حساب خۆی ئەڵێ چاکم کردووە کە چاکیشی نەکردووە بۆ نمونە بیکاتەوە بە ساڵانە هەرچی خەڵک ئامادەیە ساڵانە بیاتەوە ساڵیش بڵێن دوو جار یەیتەوە 360 هەزارەکە خەڵک ئامادەی هەمی ئاوە بیاتەوە بەڵام خەڵک لە کوێ دیچە 3 میلیۆن و 4 میلیۆن 2 میلیۆن ببیێنێتەوە. وتت لە قسەکان پێشتر هاتووی بیدەیتەوە وەریان نەگرتوو لێت. من بۆ خۆم دوو جار لەگەڵ برادەرەمە هاتووم دوو جار هاتووین بێینەوە توێنێ جارێ لەم کاتەیا وەرناگیرێتەوە 2015 بۆ 16 لەوەیە دوو جار ئێمە لەگەڵ برادەرەمە هاتووین توێنێ ئێمە وەری ناگرینەوە. یانی پێشتر هاتووی بەو شکڵە وەریان نەگرتووە. وەریان نەگرتووەتەوە توی جارێ حکومەت وەری ناگرێتەوە بەڵام ئێستا حکومەت قەرارێکی دەرکردووە ئەڵێ بێ هەمووی بەسەر یەکەوە گێڕیتەوە. کەسیش ئامادە نییە هەمووی بگێڕێتەوە. باشە ئێوە بێت چۆن یانی چ شتێک ئاسانە بۆ ئێوە کە بتوانن پارەیە بدەنەوە؟ بۆ ئاسانترین شت بۆ هەموو کەسێک ئەوە باشە حکومەت لەوە قەرارێ با بلێ کاکە گیان بۆ نمونە لێ لەم ساڵەوە بیکەینەوە بە ساڵانە مانگی یەک و مانگی شەش بۆ نمونە پارەی تۆ لە مانگی یەک و لە مانگی شەشا ساڵانە بیەیتەوە یانی ڕێکی کاتەوە بۆ نمونە لە هەموو ساڵەکەی تر لەم ساڵەوە دەست پێ کاتەوە ساڵانە خەڵک سولفەی زەواجە عەقارە هەرچیەک وەری گرتووە ساڵانە بیاتەوانێ نەک بە مۆڵی تۆ تەواوی پارەکە 3 ملیۆنی لێ وەرگرێ 2 ملیۆن لێ وەرگرێ ئەمە بارگرانیکی زۆر زۆرە بۆ هاوڵاتیان. باشە ئەگەر پارەکە نەدەیتەوە ئێستا چی ئەبێ؟ کەفیلەکە ئەبڕێ. موچەی کەفیلەکەت کە کابرا کەفیلە ئەویش موچەخۆری حکومەتە ئەو کەفیلەی کە بۆ نە بۆ کەفیلی منەوە موچەخۆرە بەلانیکم دەچێ 30 ملیۆن 40 ملیۆنی لای حکومەت بێ بەڵام ئەو کەفیلە بۆ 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 کەفیلێکی وەکێکی وەک من 5 ملیۆن بۆ بە کەفیلی موچەی من ئەی تۆ حکومەت بۆ 40 ملیۆنەکەی حاڵەتی هینەکەن مۆزەفەکە نایتەوە کە 40 ملیۆنی تۆی لایە ئەی بۆ کەی ئی بە بڕی کە من 5 ملیۆن کابرا بۆ بە کەفیلی من تۆ کەی ئەو بەرەوە منیش ئەوکەی خۆم هێموانێ. ماڵ ماڵ و مناڵ و ماڵ و مناڵ و هەر نەک هەری من کە هەزارەهای وەکو من کردوێتی بە ئاژاوە کابرا وای لێ هاتووە بە ساحەبی ئەڵێ کاکە وەرە خێزانەکەم بەرەوە. بۆچی بۆتە ئاژاوە؟ چۆن نابێتە ئاژاوە کاکە گیان تۆ لە پرتاو کابرا ئاگات لە هیچ شتێ نەبێت سەرکار 2 میلیۆن و 5 میلیۆن بەی ئیشەکەمان زۆرە کەسابەتەکەمان زۆرە ئا بەسا میلەتەوە یعنی بەسا میلەتەوە نەبووە ئاوا بە خەسیان خوارد وەڵا ئێستا میلەت لیان هەزێت شەو ڕۆژێت شەو ڕۆژێ نان هێڵن. ئەم بڕە پارەیە چیە بەدەستەوە هێناوتە؟ ئەم بڕە پارەیە هێناومە تەسلیمی کەم ئەڵێ کەمە نابێت تەسلیمی کەیت لەبەر ئەوەی من 2 ملیۆن و 522 هەزاریان بۆ نووسیوم. 2 ملیۆن و 522. ئا ئەڵێ ئەڵێ من ملیۆنێک و 522 هەزارم هێناوە. ئەڵێن کەمە وەری ناگرین. ئەڵێ کەمە وەری ناگرین. ئەڵێم با بچم بۆ لای مدیر ئەڵێ مدیر هیچی بەدەست نییە. بەڕاستی یعنی ئەڵێ مدیر هیچی بەدەست نییە. باشە ئێستا ئێوە ئەبێت چیتان بۆ بکەن ئەمن تا چەند ئەم بڕیارە گرفتی ئێمە ئەمەیە چیمان بۆ بکەن بۆمانەکەن بە قیسن بەسەر چاو هەر کەسێک لە قیسنەکەی خۆی نەیاوە ئەتوانێ ئەوسا هینی خۆی لەگەڵاکە جیاتی خۆی لەگەڵاکە. ئەم بڕیارە تا چەند کێشە دروستەکە بۆ ئەو کەسانی کە پێشین بۆ کەفیلەکان؟ کێشەی بۆ کەفیل دروست کردووە، کێشەی بۆ ماڵ و عایلە دروست کردووە، کێشەی بۆ کوڕ و باوک دروست کردووە، کێشەی بۆ کێ دروست نەکردووە؟ کێشەی بۆ هەمووی دروست کردووە. سڵاو لێ بکە. سڵاو لە تۆش قوربان. تۆ بۆ پێشینەی هاوسەرگیریەکەت کە هاتووی ئێستا بیدەیتەوە داوای چەندیان لێ کردووی؟ داوای 2 میلیۆن و 700 ئەکەن. 2 میلیۆن و 700. 2 میلیۆن و 700 لە لە مودەی چ ڕۆژا بێ تەسلیم کرێ دەفع کرێ. ئەمە چیە بەدەستەوە؟ ئەمە خەلەلێکی تیا بوو پێنج وەسڵ بوو تی چوار وەسڵ تەسلیم کردووە هەتا چارەسەریان کرد لە ژوورەوە. ئەم بڕە پارەیە لە ماوەی چ ڕۆژە قورس نییە بۆ سەر ژیانی؟ ناکرێ ئێ نایرێ 2,700,000 کارگوزەرانی خەڵک خۆتان نەزان چۆنە ناکرێ و نایرێ ئێستا ئەمە داوامان ئەوەیە ئەمەمان بۆ درێژکەنەوە ئەم 2 ملیۆن حوسە هەیە سێ ملیۆن هەیە یەک ملیۆنە درێژیکەنەوە بۆ ساڵێ بۆ دوو ساڵ یان مانگانە 100 هەزارمان لێ وەرگرن هەمووی بەیەک نانە هەمووی نایری ئاخر ئەگەر پارە دوو ئەوەنێش نادرێ بیکا بە سێوەنە با بە خۆی بڵێ ڕقەمێکە کەفیلە بیگرێ کێشەی کۆمەڵاتی دروستەکە ئا کێش ئێستا بۆ نمونە من هاتوم بۆ کێشەی ژن براکەم باشە لە جێگای کەوتووە براکەی بووە بە کەفیل ئەم برای کە موچەی وەرگیرە قوتی ماڵ و مناڵەکەی لێگیرێتەوە کە لێگیرە ئەچێتە سەر چی ئەچێتە سەر براکەی ئەبێ بڕن ئەی لەوێ بڕن نایەنێ ئەما بێ بە کێشەی کۆمەڵایەتی. پێشووتر ئەم سولفەیە بە قەرز دراوە بە با بڵین ئێوە ئامادەن ئەم قەرزە بدەنەوە ئێوە بەڵام بەم شکڵێ بەڵام بەم شێوازە نا لە قودرەتمانە نییە ئێستا با بڵێ مانگی 150 هزار بە هەچۆنێک بێ لە دەمی ماڵ و مناڵێگرین و یین خۆ تۆ هەرەوە نیە حکومەت هەرەڵێ با و پارە بێت ئەتۆ مەسولیاتی لەسەر هەیە کرێچێ شیرێ دایبیە کورە نەخۆشە نەخۆشی درێژخایەنی هەیە خۆ تۆ حکومە هەبی لەوە کات دەڵێ بیەنە خۆ بە قسەی و نابێ بیەنە. ئەوانەی کە فەرمانبەرن مووچەیان لای حکومەتە یانی پاشەکەوتیان لای حکومەتە حکومەت لەوەی نابڕێ لە حازریەکان نا نایبڕێ نایبڕێ ئەو بە تۆڵێ مودەیەکە بۆ دانێ بۆ نمونە بە مناڵێ 40 ڕۆژ لە ماوەی 40 ڕۆژە بوو بە 41 ڕۆژ کەفیلەکە لێرە کتابێکی بۆکەم مووچەکەی وەسێن ئەوش یە بۆ چیە یە بۆ گیانی من منە بێ چی بکەم کێشە دروستەکە کێشەی کۆمەڵایەتی دروستەکە ئەجاری وایە لاچە تەڵاقیشی لێ بێتەوە. ئێستا من بڵێم پۆلیسم 50 ملیۆن لای حکومەتە یعنی ئەو سێ ملیۆنی لامە بەجارە سێ ملیۆنەکەم لێ سێنێتەوە ئەمە یعنی بەڕاستی ئەمە ئەمانەی کوا خۆیان بۆ ئۆفیس ئۆفیسۆ نەزانن ئەی کوان لە کوێن ئەگەر گە دەسەڵاتا جوورین لە کوێن ئەمانە لە کوێن بۆ نانە لەگەڵ خەڵکا بن کاکە چەندیان لێ داوا کردووە؟ من لەسەر لە پرسیارم کاکە من پۆلیسم وەڵا بێ سێ ملیۆنەکە بێنیتوانی ئەی من لە کوێ من سێ ملیۆنە بە کوێ بێنم کاکە یعنی بەڕاستی نازانم ئەمەی کە کرێت پاشاگەردانی لە وڵات. سێ ملیۆنی نوی بۆ تۆ لە ئێستایا قورسە بدیدەیتەوە؟ بۆ قورس نیە کاکە لەم وڵاتەیە تۆ معاشێک دا دەر بەشی ڕۆژانە دەکا بەشی کارەبایە بەشی ئاوە بەشی بەشی چیەکە یعنی تۆ معاشێک دا دە معاشێک زایدە بەشی چیەکە هیچ هاتەکە نیە وڵاتێک کاکە چگە لە معاشەوەی واشێک ئەگە معاشەکەمە هاوڵاتێکی داما و پارەی ڕۆژانەشی نییە یانی داهاتێکی نیە هاوڵاتێکی دامەکە معاشیشی نەبێت بەچی بێنێ کاکە کابرا کرێچیە کابرا مناڵاکە کابرا نەخۆشی هەیە هەزاران مشیلەی هەیە کاکە ینی تۆ بەڕاستی لە پڕا هجومەکەی دەسە خەڵک ئەڵێ بێ بیەین توانێ ئەمە کارەساتە مڵادا تۆ ڕوان نەک چاکساز چاکسازی لە وڵاتەوە ناکرێت هەمیشە قەرز و ئەمانە بە کەمی لە خانی بە مودەیەکی درێژ و بە کەمی وەرەگیرێتەوە. پێشووتر ئێوە نەهاتوون بۆ نموونە ئەم پارەیە بە کەم کەم. ئەزانی چۆنە حکومەتی هەرێم لەم ساڵانە کەوتە قەیرانێکی داراییەوانێ بڵێین یانی بەڕاستی کارەساتە لەم وڵاتە ڕوویا ناخۆشترین کارەسات بوو لەم وڵاتە کە بۆ میلەتە بە ئێستەیشەوە ئێستا وڵاتە خەریکە بەرەو بوژانەوە چێت ئەبێ حکومەتی شەکان بە یاسا بکە خۆی ئەم شانە کە قەرزە لا خەڵکە بێ بە یاسا بکرێ بە یاسا چۆن ڕانی خەڵک باشی دارایی چۆنە تۆ جارێ معاشە لە بەغاوە ناتۆ لە پڕ یەک ساڵی سێم لێ نانەوە بێنەرەوانێ لە پڕا با جارێ وڵاتە دوسە جار معاش بێ لەسەر یەک ئەنجا و کاتە کە ژیانی خەڵک بژایەوە زانی هاوڵاتی چەنگەی پێ هەڵە سوڕێ لە خەڵک پرسی زانە ئەکە مانگانە کاکە تۆ دو ساڵ زاریش بێت هەر باشترە کاکە من لە ئێستا تۆ وەکو بۆ نمونە فەرمانبەرێک کۆمەڵێکی زۆر پارەی پاشەکەوت کرا و لای حکومەتە حکومەت لەمەی نابڕێ لە موچە حازریەکە تێبڕ بەڵێ بەڵێ من نزیکەی 50 ملیۆن لای حکومەتە ئێستا هاتووە هاتێک سەگەدەم بەڵێ بێ بێ سێ ملیۆنیەوە بێتەوە باشە سێ ملیۆن 50 ملیۆن و لای حکومەتە حکومەت سێ و نیوی لای تۆ ئەڵێ بێ سێ و نیوەکە بدەیتەوە ئەوی من نایەتەوە بەڵام داوای سێ و نیوەکەوە کاتەوە یعنی خۆ ئەزانی چی ئێمە لارمان ملمان لە موبارکترە یەنۆ پارەکەی نانە بەتەمانی پارە کەس خوێن بەڵام ئەمانە بە یاسا بکرێ یعنی تۆ بە بەڵێ لە ماوەی دوو مانگا بێ سێ ملیۆن نوێ بێتوانێ ئەمانە هیچ یاسایەک نازانم بڵێم چی ئەمە یاسا نییە حکومداری وا ناکرێ باشە ئەوانەی کە بەخۆیان بە ئۆپۆزسیۆن زانن پێ شەش حیزبن ئەی بۆ نایەن لەگەڵ خەڵکا بن کاکە کوان لە کوێن من لە تەلەفزیۆن قسەم بۆ چیە کاکە تۆ لێ قسەکەیت بڵا من ناڕازیم و کەی حکومداریە کاکە تۆ بێ لەگەڵ میلەتە بە کاکە بەڕاستی وا ناکرێ کاکە من کەناڵە ئازای وەرە من ئێمەسە کەناڵەکان ئازا قسە وەڵە من ناڕازیم کاکە ناڕازی وا ناکرێ بێت تۆ بێ لەگەڵ خەڵکابی کاکە. باشە گە تۆ خەڵکانی بۆ نایتە ناو گەڵگەڵ خەڵکای بۆ نایتە ناو خەڵکەوە کاکە لەگەڵ حکومەتی شای. پێشووتر ئێوە پارەتان نەهێناوە ساڵانی پێشوو بیدەن؟ نەمانهێناوە قەیرانی دارایی و کاکە معاشەکەم 400 هەزار بۆ 400 هەزار من چی بەمەوە کاکە 400 یانی جای ئەوە سێ مانگ جارێ 410 هەزارم وەرگرت کاکە 410 هەزار چی لێکەم کاکە من؟ لە ماوەی ساڵێکا تۆ دوانزە ساڵە تەلەفونێکت نەکردبێ ئێسە لە کاتێکا لە لە یەک تەلەفونا تۆ بە جارێ لە ماوەی چ ڕۆژا من 3 ملیۆن و 960 هەزار بە چی بێنم؟ ئەی برا های ئیسەکانە من ئالەم بەردەم دایرەیە ئاگادارم وتی سەیارەیەکم هەیە مەجبورم چم سەیارەکەم بفرۆشم بای 45 گەڵایە بێنم ئالەوێ هەتا ئەویش لەو حەوشەیە جێڵم سەیارەکە. هەرگیز خۆزگەم نەخوازوە بە دوژمن قەتیش خۆزگەی پێ ناخوازم بە دوژمن بەڵام ئەمانە وایان لێ کردوین کە خۆزگە بە دوژمن بخوازی. کابرا وای لێ هاتووە بە سەحەبی ئەڵێ کاکە وەرە خێزانەکەم بەرەوە. من چەند ساڵە ڕاگەڕناک لە لادێ پێشمەرگەمان بەخێو کرد ئەوش پاداشتەکەی ئێمە دەنوانێ وەڵای بۆ لە هەموو کەس لە لادێکان خۆش بوونایە قەسەم بەخوا. من مۆزەفی هیوام هاتووم کارمەندم هێناوە بۆ ئێرە. بووی بە کەفیلی کەس بۆی پێشینە وەرگری؟ بەڵێ. ئێ ئێستا ئەو کەسانی کە پێشینەیان وەرگرتووە ئەڵێن ئەگەر نەیدەن لە کەفیلەکان ئەبڕن ئێوە هەڵوێستان چییە؟ وەڵا جا هەڵوێستمان چیە حکومەتە خۆ چی بیوەی کا دەسەڵاتمان هەیە دەسەڵات نییە من کەفی خۆم کەفیلی خەڵکم ئەگەر نەیهێنێتەوانێ تر مانگێک کەتاوە لە پانزەیەش بەدواوە کتابمان بۆ دێ بە داوی لە موچەکەی منە بڕێ. لە موچەکەی تۆ بڕێ. بەڵێ. باشە ئێوە وەکو وەکو فەرمانبەر کۆمەڵێکی زۆر موچەی پاشەکەوتکراوتان لای حکومەت هەیە حکومەت لەمە نابڕێ دێت لەوەی کە موچەی مانگانەیە. هەقی نییە بۆ لەوە نابڕێ من خۆم پارەم ڕانەکێشا خۆم قەرزاری حکومەت نیمە تا پارەکە خۆم قەرزاری حکومەتم پارەکەی خۆم ببڕێ با بەس من کەفیلی خەڵکم. کابرا پارەکە نابا کە نەبێ ئەبێم پارەکە لە من. باشە هەڵوێستان چیە بێ ئەگەر پارە لە ئێوە بڕا ئەمە بێ متمانەیی دروست ناکا کێشەی کۆمەڵایەتی دروست ناکا؟ زۆریش زۆریش دروست دەکا نەکا من کابرا خزمی خۆم ئێستا بچم پێی بڵێم پارەکە بەرە لە موچەکەمە بڕێ دانێم دەقێ پێی نەبێ بیە چی بکەم یانی مەجبورین تازە تازە حکومەت بیبڕێ مەجبورە بیبڕێ چی بکەین. باشە تۆ پێت باشە ئەم جۆرە پێشینانە کە ئێستا لە ماوەی چ ڕۆژە دەڵێن دەبێ بدرێتەوە دو ملیۆنە سێ ملیۆنە ئەبێ چۆن بێ بۆی کارئاسانی بێ نە کێشەت بۆ تۆ وەکو چی چەند ساڵە وەری نەگرتووە چەند ساڵە کە وەری نەگرتووە با لە ئێستاوە دەست پێ بکاتەوە و مانگانەی خۆی کاروا ساڵانەی خۆی بەرەو زۆر احتیاجە کەڵەکە بووەکانی بۆ بکاتەوە بە قیس قەیچەکە چەند ساڵە وەری نەگرتووە با ئەمەشی لەسەر بێ ئەیوانە بکرێ بە مانگانە بکرێ بە مانگانە زۆر باشە کابرا لێی دیارە لە ساڵەکە دوو جارێ بە سەوەشتا سەوەشتا کابرا ساڵانە پارەی خۆی بێنێ وەک ساڵی ساڵان دەست پێ بکاتەوە احتیاجە کەڵە بوو کابرا پێی نییە ملیۆنێک بێکۆ بێنێ یان دو ملیۆن بێنە خێرا بێکۆ داینێ بەس پێیەتی مانگانەکەی ساڵانەکە بۆ خۆی وەریگرێ و بیێنێ. بەشێک لەم کەسانەی هاتوونەتە ئێرە ئەڵێن ئێمە پێشتر هاتووین پارە بدەین ساڵانی پێشوو بەڵام وەریان نەگرتووە ئێستا لە ناکاو لێمان داوە. ئەخر دە ئەوەیە حکومەت چەند ساڵە وەری نەگرتووە خۆی خەڵکەکەش کەمتەرخەم بووە نەیبردووە حکومەت لە مۆزەفی وەرنەگرتووەتەوە نەک لە هاوڵاتی هاوڵاتی حەقی خۆی بوو بیهێنێ بیهێنا لە کاتی خۆی ئەستا کەڵەکە نییە بوو لەسەری. حکومەت بەڵێ لە مووچەخۆری وەرنەگرتووە ڕایگرتووە بەڵام لە هاوڵاتیەکەی وەرنەگرتووە من کەفیلی کەسێکم هاوڵاتیە مووچەخۆر نییە مۆزەف نییە پێشتر بیهێنا کەمتەرخەم بووە بۆ خۆی کە نەیهێناوە ئێستا کەڵەکە بووە لەسەری حکومەت داوای ئەو قەرزانە ئەکا. لە ماوەی چەنێکا بێ ملیۆن و 800 هەزارە بدەی؟ وەڵا ئەڵێ بە یەک بەم کە گادێ بێ یەعنی ئێستا من ناچمە ژوورەوە ڕێک ئەوەنەم لێ ئەسەنن دەست بەجێ ئێ بە چی بیدەم؟ باشە ئەم بڕە پارەیە بەم لەناکاو بڕیار لەناکاوە قورس نییە بۆ سەر ژیان؟ بارە وەڵا ئەمەنە قورسە بەقەی هەموو دنیا جا تخوا لەوە قورستر قورستر هیوایە معاشی بۆی نادرێتەوە ئێوە لای بۆ من کە دینارێکم نییە چەند بەس کرێکارم کرێکارم لە لادێ دانیشم خەینا ملیۆن و 100 بەچی پیاکەم بەچی بەچی باش ئەگەر نەیدەن چیە بێ؟ وەڵام نەڵم نا جا خۆ نامکوژن کاکە با بکەنە سجنەوە نایدەم یعنی مەبی دزم لە کەفیلەکەم لە کەفیلەکەم بڕ کەفیل قوڕەسەریش هەم مانگانە بەدەست دە مانگ جارە معاشێک هێدەنێ داماوە بە چی بیدەم؟ ئەمە تا چەند گرفتی کۆمەڵایەتی لە نێوان کەفیل و پێشینە وەرگرەکە دروست ئەکا یانی ئەو حکومەت. وەڵا بەقەی هەموو دنیا زۆر کەفیلە کێشە بۆ کەفیل دروست ئەکا کەفیل بۆ هاوڵاتیان دروست ئەکا هەیانێ بە کوردیەکەی هاوڵاتیان بمرێ لە ناوچن بە کوردیەکەی ئەوانەیە بەخوا ئارە بەخوا من چەند ساڵە ڕاگەڕناک لە لادێ پێشمەرگەمان بەخێو کرد ئەوش پاداشتەکەی ئێمە دەنوانێ وەڵای بۆ لە هەموو کەس لە لادێکان خۆش بوونایە قەسەم بەخوا ئەخاینە بەچی بیدەمەوە من کاکە بەچی ملیۆنە 400 هەزار بەچی پاکەم میدزم بۆم نادرێت کاک بام کاتە سجن ئەچمە سجن ناتوانانی بیدە نا بەخوا ناتوانم ناتوانم لە چۆ بۆ مدرێتەوە کاکە بەچی بیدەمەوە کە مع دینارێک معاشم نەبێ لە حکومت فەلاحەتی خۆ دەزانی وشکە ساڵیە هیچ کەس هەمووی قڕکراوە بەسەر ئەم عالەمە بەچی بیدەمەوە کاکە. بەڕێزان ئەوەی کە بینیتان ئەو هاوڵاتیانە بوون کە پێشینەی هاوسەرگیریان وەرگرتبوو، دەڵێن تەلەفونمان بۆ کراوە دەبێ لە ماوەی چ ڕۆژ، هەندێکیان دەیانوت دوو بۆ سێ مانگ، دەبێ ئەو بڕە پارەی کە لایان ماوە بدرێتەوە، لە کاتێکا ئەمان پێشینەکەیان ساڵی 2014 وەرگرتووە، مودەیەک. 180 هەزاریان هێناوە لیان وەرگتوون بەم شێوازە ڕۆیشتون پارەکەیان داوە. دوای مدەیەک حکومەت خۆی وەستاندوێتی پارەکەی وەرنەگرتووە ئێستا لەناکاو تەلەفۆنی کردووە بۆیان دەبێ ئەو پارەیە بێننەوە لە مدەیەکی کەما بیدەنەوە ئەوانیش دەڵێن ئەم بڕە پارەیە زۆرە هەیە 2 ملیۆنە هەیە 3 ملیۆنە هەیە ملیۆن و نیوەکە ئەم پارەیە مەبلەغێکی زۆرە ناتوانین بەم خێرایە بیدەینەوە ئەگەر ئەمەش نەکەن ئەوە کاتای ئەو کەسەی بۆتە کەفیلیان لە کەفیلەکەی بڕن ئەمەش بێ متمانەیی لە نێوان کەفیلەکە و کەسە دروستەکە ڕەنگە کێشەی کۆمەڵایەتیشی لێ بکەوێتەوە، بۆیە ئەمان داوایان کرد بەو بڕیارە بچنەوە کارئاسانیان بۆ بکەن، زۆربەیان دەیانوت ئامادەین پارەکە بدەینەوە بەس بەم شکڵە نا، بۆیان بکەن بە مدەیەکی درێژخایەن بۆ ئەوەی بتوانین کێشەیان بۆ دروست نەبێت، چونکە زۆربەیان دەیانوت کارێکی وا باشیان نییە کە درامەتێکی باشی هەبێ مانگانە و زایدەن مووچەخۆر نین زۆربەیان و ئەو کەسانیشی کە مووچەخۆرن بڕێکی زۆر پارەی پاشەکەوتیان لای حکوومەتە وەکویان دا حکوومەت بێ لە پاشەکەوتەکەی ببڕێ ئێمە هەیە 20 ملیۆن 30 ملیۆن هەیە 15 ملیۆنی لای حکوومەتە بۆ نایەت لەو قەرزە ببڕێ بەڵام دێت داوای 2 ملیۆن 3 ملیۆن قەرزەکات لە کەفیلەکان لەو کەسێک کە پێشینەکەی وەرگرتووە بۆیە بۆی کە ئەم کێشانە دروست نەبێت داوا نەکرد بەم بڕیارە بچنەوە کاراسانیان بۆ بکەن بۆی ئەم ئەمان توان قەرزەکەیان بدەنەوە هەم گرفت بۆ کەفیل و خاوەن پێشینەکەیش دروست نەبێ. بەرنامەی ئەم جارەم پێشکەش کردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.